سەرەتا کاروان زێباری ئەندامیشانین نوێنەرایەتی هەرێمی کوردستان لە وااشنگتنن باسی لە گرینجی ئەو کۆبوونەوەیە لە ئەنجی نوێنەران کرد اینجا ککریسۆفێرفان کە پشتیوانی سرەکیی خوێنەوەی یەکەمی بگەی 4٢ نو کۆنگرسی ئەمریکایە لە هەمبەر با جنوسای نا سااندنی ئەنفال و حڵەبجە تارێکی پێشکەش کرد و تێدا باسی لە پێویستی بەردەوابوون و مانەوەی دۆستەتی ئەمریکا و هەرێمی کوردستان کرد نابرااوتی کە پێویستە ڕێز لە پێشکەوتەکانی هەرێمی کوردستان بگیر درێت دواتر ماارشا بلاک برم وتەیەکی سەبارەت بە جنوساید ناسانندنی توانی خەلببە ئەنف لەلایەن کۆنگگررەی ئەمریکا و پێشکە کرد ئەو ڕایگەیان کە دۆستەتیمان لەگەڵ کوردستان دەپارێزین و بەردەوامیشکار بۆ پێشخستنی پەیوەندەکانی نێوان ماندەکەین. دواتر لقمان فەلی باڵێزی عراقی فیددرال لە ئەمریکا، ئیددانەی ئەوکاری ڕژیمیبححسی کردکە هەولی پاکتااوکردنی ڕگەزینەتەوەی کوردی داوە باڵوێزی عراقی فیددرال ئامادەی خۆی و باڵێخانەکەی بۆ بە جنوساید ناسانندنی حەڵب جە و ئەنفا لەلایەن کۆنگێسی ئەمریکاوە دەبری. ژەنرال جیمز جز ڕاوێشکاری پێشووی ئاسایشی نەتەوەی ئەمریکا باسی لە دۆستەتی و پەیوەندی ئەمریکا و گەلی کورد کردکە تا ڕادادەیەکی بەرچاو پێشکەوتنی بەخۆ بینی بە و پێویستە بەبەردەوامیش ئەو پەیوەندیانە پتەتر بکێت و بپارێزرێت ئەو بەتوندی ڕخنەی لا ئیدارەوە و بەرپرسانی ئەمریکایی گرد لەسەر دانانی ناوی دو حیزبی کوردستانی لە لیستی تۆری ژمارە سێدا. تیشی پێشمەرگە و گەلی کورد تەنیا هاوکار و هاوبیرمان بوون لە ڕیزەکانی پێشەوە بۆ ڕوخانی ڕژیم و کارێکی ناڕوایە بم شێوەیە پاداشیان بدەینەوە ئەو جار فلااح مستەفا بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتتی هەرێمی کوردستان لە وتارێکدا ڕایگەیان ئێمە وەک حکوومەتتی هەرێم خۆشحاڵین ببوونی ئەو پەیوەندی و تیشکی خستە سەر بایەخی ئەو پەیوەندیانە کە دەبێتە فاکتۆرێک بۆ زیاتر سەقامگیری بەرە و پێشەوەچوونی ناوچەکە لە هەموو ویێککەوە بەرپرسی پەیوەنددیەکانی دەرەوەی حکوومەتتی هەرێمی کوردستان جەختی کردەوەکە پێشوازی لە هەر جۆرە هاوکاریەکەکەن کە لەلایەن کۆنگگرێی ئەمریکا و ایداری ئەمریکا و پێشکەش بە هەرێمی کوردستان بکرێت ناو براود دووپتیشی کردەوەکە حکوومەتهرێمی کوردستان خۆی بە دۆستێکی ڕاستەقینەی وڵاتی گرتووەکانی ئەمریکا دەزانێت فلاح مستەفا داوای لە کۆنگێسی ئەمریکا کردکە بە گرجێکی زۆترەوە کار لەسەر بە جوناییید ناسانندنی حەڵبجە و ئەفال بکەن بە حی ڕشیدی کوردستان تیوی وااشنگتونن.